نابینێ و بیستنیشی گران بووە. بەشێک لە جەستەشی بەهۆی ئاسەواری تەقینەوە بە پلاتین ڕاگیراوە. عەبدولهادی ئێستا سەرۆکی یەکێتی نابینانی کەرکووکە و لە ساڵی 2007 ئۆتۆمبیلێکی بۆم ڕێژکرا و پێیدا تەقیەوە و لە لێواری مەرگ گەڕایەوە. جگە لە کەمەندان بوونی خۆی چوار کەسی خێزانەکەشی لە پێناو کوردستانی بوونی کەرکووکدا شەهید بوونە. ئەو لە نێوان سەرپشکردنی بۆ گەڕانەوەی بینایی چاوەکانی و جێبەجێکردنی مادەی 140 ئەوەی دووەمیان هەڵدەبژێرێت. ئەگەر سەرپشکم کە لە ناوەندی بینایی چاوم و بەرامبەر بەوەی کە مادەی 140 لە کەرکووکا جێبەجێکرێ بڕوات هەبێ وەکو پێشمەرگا ئاسایەکەوە هەمیشە بۆ نەوەیشی دواتر ماکاربا کردووە. ئامادەم خۆش بووم لە بینایەکەم بەرامبەر بەوەی کە مادەی 130 جێبەجێکرێ و کەرکووک بە ئاسودەی و ئارامی بژێتەوە. ئەوەی کە ئێمە بینیمانە لەو نەهامەتیانە لە ساڵەکانی پێشوەوە لە 68 تاکو ئێستا ئاواتە خوازم کە دواترمان نەیبینێتەوە. دۆخی کەرکووک چەقی بەستووە و بەرەو خراپی زیاتر دەچێت. باڵادەستی نەتەوەیەک لەسەر حسابی نەتەوەی زۆرینە و پەراوێزخستنی کێشەکانی بە بنبەست گەیاندووە. کورد هەمیشە چارەسەرکردنی کێشەی ئەم شارەی وەکو کلیلی چارەسەرکردنی سەرجەم کێشەکان داناوە. لەو چوارچەوێشدا مادەی 140 وەکو نەخشە ڕێگایەك بۆ چارەسەرکردنی سەرجەم کێشەکان لە دەستوری عێراقدا جێگیر کردووە. بەڵام دوای نزیکەی 15 ساڵ تاکو ئێستا ئەو مادەیە وەکو خۆی ماوە و هیچی لێ جێبەجێ نەکراوە. کۆتایی 2007 دەبوو چارەنووسی ئەم شارەیەک لای بکرێتەوە، بەڵام دەسەڵاتدارانی عێراق پابەندی دەستوور نەبوون و لابەڵێنەکانیان پاشگەز بوونەوە. لەم خولەی ئێستای پەرلەمانیشدا توانراوە بڕێک پارە بۆ جێبەجێکردنی مادەکە تەرخان بکرێت. لە دەورەی ئێمە ئەم ساڵ دیارە موازنەی 2019 مسادەخە کرا و ئێمە هەوڵمان داوە توانیومانە مادەی 140 بێنینەوە کایە و کاری لەسەر بکەین و بودجێیەکی بۆ تەرخان کراوە، هەرچەند 50 میلیارد کەمە، بەڵام ئەوە نیشانەیە یەکە مادەکە ماوە مادەکە ئەبێت جێبەجێ بکرێت. ئیمزای تەواومان کۆ کردوێتەوە بۆی بخرێتە بەرنامەی ئەنجومەنی نەنەرانەوە و دەبێ هەمومان هەوڵ بدەین بخینە بەرنامەکە و دەنجیش بێنێ بۆی بتوانین لیژنەی مادەی 140 دابنرێتەوە دەست بەکارەکانی بکە. تا ئێستا مادەی 140 قۆناغی قەرەبووکردنەوەی تێنەپەڕاندووە کە زۆرینەی ئەوانەشی سوودمەند بوونە عەرەبە هاوردەکانن. لە دوای 16 ئۆکتۆبەریشەوە جارێکی دیکە گەڕاونەتەوە کەرکووک. بەو پێش بێت هێشتا مادەکە لە خاڵی سفردایە. ئێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.